با آمادەبوونی ژمارەیەک لە هونەرمەندان و هاوڵاتیانی ناوچەکە کافتریایەکی کەلتوری و هونەری لە شاری قەڵادزێ کرایەوە لەبەر خۆشەویستیشیان بۆ هونەرمەندی گەورە محەممەدی ماملێ ناونرا ماڵی ماملێ ئامانجی ئێمە لەکردنەوەی ئەم ماڵە بۆ بەرەو پێشبردن و گەشەدانی زیاترە بەلانی ڕۆشنبیری و سەقافی و هونەری و ئەدەبی لەم دەڤەرەداوە بۆ دەستگرتنەوەی هەموو ئەو گەنجانەیە کە دانهەوێ یان شوێنێکیان نەبوو تاوەکو ئێستا پەرە بەتواناکانیان بدەن ئێمە لێرەوە ئەوەی کە لەتواناماندا بێ دەستیان بگرینەوە و بتوانین لانە ڕۆشنبیریەکان بەرەو فراوانتر ببەین و هەروەها ئامانجی سەرەکی ترمان بۆ ئەوەیە کە گەنجان دوور بخەینەوە لە هەموو کافتریانەی کە تیایدا کۆمەڵێک شتی ناتەندروستی وەک نێرگەلە کێشان و ئەو جۆرە شتانە بکرێت بۆ لێرەدا بتوانن کاتەکانی خۆیان بەسەر برن و پەرە بەتواناکانیان بدەن و هۆکاری ئەوەی کە ناومان ناوە ماڵی ماملێ وەک وەفایەک بۆ هەموو ئەو خزمەتەی کە ماملێ بە کوردی بە هاوڵاتیانی هەموو کوردستان کوردیەتی بە گشتی و بە تایبەتی بە پشتدەریەکان لە هەموو کات و ساتە خۆش و ناخۆشەکاندا و لە سەردەمی ئاوارەبووندا کە دەرگای واڵا بۆ هەموو کوردێک بۆ ئەوەی ببێت ماڵەکەی لانکەیەک بۆ هەموو ئەوانەی کە ڕوویان تێکردووە یاخود پێویستیان بووە لە یەکەمین چالاکی ماڵی ماملێشدا چەندین گۆرانی هونەرمەندی گەورە محەممەدی ماملێ لەلایەن چەند هونەرمەندێکەوە وترانەوە و چەندین شیعریش پێشکەشکران ئەوەی کە پێشکەشکرا ئەمڕۆ بەڕاستی مای خۆشحاڵی منە مای شانازی منە کە لەگەڵ ئەزیز و خۆشەویستانی خۆم لە قەڵازێ کۆمەڵێک بەرهەمی بە پێس کە شایانی گەورەی ماملێیە کە هەموو ئەو بەرهەمانن کە ڕۆژێک لە ڕۆژان ماملەی گەورە پێشکەشی ئێمەی کردووە ئەمڕۆژ لە حزۆری گەورەی ئەو لە خۆشەویستی ئەو لە هەموو شتە جوانەکانی ئەو ئێمە لە خزمەتی ئەو کەڵە هونەرمەندە بووین کە توانیمان لەو ماڵە جوانەی کە بە ناوی ماملێیە بتوانین لە ئاستی گەورەی ئەم هونەرمەندە بین هەست دەکەم خزمەتم بە گەورەترین هونەرمەندی شار گەورەترین هونەرمەندی کورد و کوردستان کردووە خۆم بە خۆشحاڵ دەزانم تەوان خزمەتی تاکێک کردوومە کە بە تەنیا خزمەتی هەموو میلەتی کوردی کردووە مامۆستا محەممەدی ماملێ ڕۆحی شاد هەر ئی کورد نەبوو هەر ئی قەڵازێ نەبوو هەر ئی شارجەنی نەبوو هەموو دنیا بوو ماڵی ماملێ لەلایەن چەند هونەرمەندێکەوە کراوەتەوە و ئامانجیشیان خزمەتکردنی بواری هونەری و ڕۆشنبیری ناوچەکەیە جگە لە ئەنجامدانی چالاکی جۆراوجۆر لە چەند بەشێک پێک دێت بۆ خزمەتکردنی بواری پەروەردە و شوێنێکی گونجاویشە بۆ ژێرانی ئاهەنگی تایبەت ئادەم ئاودل کەناڵی ئاسمانی کەرکووک قەڵادزێ بیر